بەنا پای گۆرانی هەرەبان بابەتێکی تر باسەکەین کە ئابێتە هۆی ئەوەی کە بەکتریا یان ستافیلۆکۆکەس ئۆریەس بەرگریکی باش پێ بکە بەپێی شوێنەکان. تەمان یەکەم شوێن هۆسپیتاڵ ئەکوایرد میدسلین ڕیزستان ستافیلۆکۆکەس ئۆریەس، واتە بەرگری ستافیلۆکۆکەس دژی میدسلین لەکوێ؟ لە هۆسپیتاڵ، لە نەخۆشخانەکان. In recent decades, لم چندی یعنی لم چندی تازه a high percentage رجیشی صدی often in the range of 50% of hospital staphylococcus aureus isolate has been found to be also resistant to methicillin or oxacillin. لم چندی تازه یعنی دم چون ده سالی رابردو ده سالی پیشتر یعنی 20 سالک لما پیش حتی اکو استا بر رجه صدی یا رجه سا پنجا لنه خوشخانه که نستا فیلوکوکس اوریس دوز راوته و یعنی وکو بلیت سرنج اندراوته که بلگیریان پیه کردو دجی دو درمان دجی دو انتیبیوتیک میدسلین اوزاسلین Oxacillin. I'm doing an antibiotic. Antibiotic resistance is caused by chromosomal acquisition of a gene for distinct penicillin binding protein. طبعا ام antibiotic انا resistant بو درست بو قبلي برگري ام بو درست بو هو كاركي چيه هو كاركي او جينيا لبكتيريا كبايندين كالقل او antibiotic بلاماريا او انزيمي دجی ام بکت انتیبیوتیکه ام بکتریا دروسیه کاتو بهت اوی اوی که برگری پیاکا که بی پی بی پی پی بی پی لپیجی پنجا حوتا باس من کردو و پی بی پی تو ای دس پروتین ام پروتین کودس فور ا نیو پپتیدو گلایکان کودو کو پپتیدو گلایکان که تمام تمام پپتیدو گلایکان چیا امینو اسیدا ام پروتین لگل شکرا Transpeptase with a low affinity for all currently available beta-lactam antibiotic. Ka ampeptidoglycana drus bo hezeji kamtiri hai bo hamu beta-lactamani ka esta hai. Ka bamshewe thus renders infections with MRSA. Ka unrespective to beta lactam therapy ka abetoi oika bacteria ka bergiri chi zor pa ka yan bacteria staphylococcus bacteria chi zor pa ka dji am antibiotic compare with methicillin sensitive ba ja wazi la gal staphylococcus ka chi ekujet methicillin ekuje gan sensitiva mrsa infections are associated with worse outcome ام توجبوني ام ام ار اس اي ابيتوي اويكا بيوانديشي خرابي هي لقل انجامي اما كامشتيا including long hospital and intensive care unit stays لقل او بكتيريايكا لا نخوشخانا كانا هي وهروا او بكتيريايكا ستافيلوكوكس اوريسا لا بشي چاودري ورد هي كامانه ام بكتيريا انا جاوزن لقل او بكتيريا انتر كهر چنه هر دوشانيك جورن چكا اوي هوسبيتال اوي نخوشخانه كان و بتايبتي اوي كا لا هنا اي سي يو يعني انتنسيف كير يونتا يعني چاودري ورد چاودري چرا اين اي مركزيه سرسختترن لونج ديوريشن اوف ميكانيكال فنتيليشن اند هاير مورتاليتي ريت برگیری چی زور زوریم پیا کردو دجی او درمانانی که بکر هاتون او کودمان میزیسیلینا او اگزاسیلینا اوشتانه که رژی مردن زور برزکنو بطیبتی او نخوشانی که لچاو دیری ورد با ماویشی زور منو برگیریان دابازه و ام بکتریایش سریان لی ایاتو طبعا ام بکتریایا کستافیلوکوکس اوریاسا برگیری چی باشی پیا کردو دجی ام انتیبایتی کانا لبر اوی پلازمی دکی جور پروتین یک دریات ام
ئەنتیبیوتیکانە شیە کاتەوە نایڵێت زیانیان پێ بگێنێ کە ئەمەشە بێتەوەی ئەوەی هایر مۆرتیلیتی ڕایتس ڕێژەی مردن بەرزە کاتەوە MRSA strains are also frequently resistant to many other antibiotics وابو انتبیوتیکان تریش ئەم ستافیلۆکۆکەسا بە تەأکید بەرگری زۆری پێیا کردووە some being sensitive only to glycopeptides such as vancomycin تەنها لە هەندێک بەکتریایە لە هەندێک ئەنتیبایۆتیکاکە سەنسیتیڤە و بەکتریاکە تەأسیری لە ئەنتیبایۆتیکەکە ناکات لەبەر ئەنتیبایۆتیکا هەڵەسێت بە کوشتنی ئەویش چیە ڤانکۆمایسینە لەبەر ئەوە ستافیلۆکۆکەس ئۆریەس ڕێژەی مردن لە نەخۆشخانەکانە زیاترەکە بۆ لەبەر ئەوەی بەرگریشی زۆری پێیاکردو دژی ئەو عیلاجانەی کە ڕۆژانە بۆ نەخۆشەکان بەکارێت و هەروەها نەخۆشەکان بەهۆی کۆمەڵێک نەخۆشی ترەوە بۆ نمونە نەمانی بەرگری یاخود ئەوانەی زەرعی گورچیلیان بۆ کرێ ئەوانەی کە لە چاودێری چڕن بۆ ماوەیەکی زۆر بێهۆشن ئەم بەکتریانە سەریان لێیات و ڕێژەی مردنیان زیاترەکات و ساڵانەش ئەیبینین چەند هەزار کەس بە ئامار هەیە چەند هەزار کەس لە وڵاتانی دنیا یعنی هەموو دنیا بەهۆی ستافیلۆکۆکەس ئۆریەسەوەکەی چێکە لە بەکتریا سەرسەختەکان بۆ ئەنتیبایۆتیک کە بێتەوەی ڕێژەی مردن زۆر بەرز بێتەوە بەو شێوەیە کەمە چیە هۆسپیتاڵ ئەکوایرد میزیسلین ڕیزیستان ستافیلۆکۆکەس ئۆریەس بەو هیوایی کە سوتان لێ وەرگرت بێت